سلاوتان لبێت هاوڕێیانم کاتتان باش. ئەمڕۆ ڤیدیۆیەک دروستەکەین باسێک لەسەر یاری تۆم کلانسی دە دیڤیژنەکەین. پێشتر من ڤیدیۆم هەبوو لەسەر ئەم یاریە، بەڵام بەم شێوەیە باسم نەکردووە. ئەم یاریە دو ساڵ پێشستا بڵاوکرایەوە لەلایەن کۆمپانیای یوبیسۆفتەوە لە مانگی سەی 2016 ئەم یاری بڵاوکرایەوە. یاریەکی ئەکشن ڕۆڵ پلی سوڤایڤینگە، یانی خۆ بڕیارە دەی کە چۆن یاری بکەیت، و مۆڵتی پلەیەریشە بە هەمان شێوە، یعنی هەموو کات ئەبێ ئۆنلاین بیت بە ئینتەرنێتەوە تاوەکو بتوانی ئەم یاریە بکەیت. من پێشتر ڤیدیۆی زۆرم هەبوو لەسەر ئەم یاریە، بەڵام دوایی وازم لێ هێنا لەبەرەوەی هەنێ گڵچ و شتی هەبوو، باگی هەبوو یاریەکە. بەڵام بەم چەند هەفتەیە ڕابردوو، یان چەند ڕۆژەی ڕابردوو، ئەبدەیتێکی نوێیان بۆ هێناو، ئەبدەیتی 1.8، و زۆر شتیان چاکردەوە، زۆر باڵانس کراوە و زۆر جیاوازی هەیە. و ئێستا وەگەڕاومەتەوە ناو یاریەکە، بۆی ئەمەوێ باسی ئەم یاریەتان بۆ بکەم. هەرچەندە هەستم پێ کردووە کە لە ناو کووردا ئەم یاریە زۆر کەمە بە تایبەتی پلەیەری کورد، خۆیان نەداوەتە ئەم یاریە. نازانم هۆکارەکەی چییە. خۆم نزیکەی 700 سەعاتم یاری تیا کردووە لەم یاریەیە. یاریەکی جیاوازە لەگەڵ یاریەکانی ترە، یعنی شتی زۆر جیاوازی هەیە. وەکو ئی بین ئەمە مێنوویەکەیەتی، ئەمە لێرە ئەمڤتۆریەکەیەتی، ئەو شانەی کە پێێتە لێرە ئەبیڵەتیس، واتە ئەو توانانەی کە هەتە. ئەمە لێرە شتەکانی وەکو بەکاری هێنیت، وەکو پۆلس، وەکو سکان، وەکو تۆرێت دایانەی. هەساوەتان بۆ تاقیەکەمەوە، ئەمە تۆرێت، ئەمە بۆ دوژمنی دایانەی، ئەمە تاقی پێکات لە دوژمن دەدات. تۆزە یاریەکی ئالۆز و جیاوازە لە ڕووی لە چاو یاریەکانی ترەوە. ئێستا بۆتان ڕوونەکەمەوە بۆچی و جیاوازیەکەی چی لەگەڵ یاری ترە. سەرەتا کە یەتە ناو یاریەکەەوەی کاراکتەرەکە و لیڤڵی یەکە، تاوەکو ئەگەیت بە لیڤڵی سی کاتێکی زۆر دەبێت، بەڵام ئەگەر فرێندت هەبێت هاوکارتە بن و بزووتر ئەتوانین لیڤڵەکە بەرزکەیت ئەوانێ. ئەگەر نا تاوەکو نەگەیتە لیڤڵی سی، شتی باشت دەست ناکەوێت، یعنی وەکو یاریتر نییە هەر لە لیڤڵیەکەوە سیلاحی باشت دەستکەوێت و شتی باش دەستکەوێت. نەخێرەمایە وان نییە لە لیڤڵەکە دزمەکانە سیلاحی زۆر گێڕی خراپ دەبێت، واتە توانای ئەوەی نییە، بەڵام کەگەر لیڤڵە بەرز بۆ شتی باش وەرەگریت. ئەمە ئەو شتانەی کە پێێتە بۆنم، نامە ئارماری سینیەتی، ئەمە درحەکەیەتی، ئەمە باکپاکی پشتێتی، و ئەمە دەستکەی شەکانیەتی، و ئەمە هۆڵستەی تەنیشت قاچێتی کە دەماچەی پێی هەڵەواسێت، و ئەمە نیپادێتی ئەوەی کە بە ئەژنەوەیە، و ئەمەش ماسکە ئەوەی دەم. و لێرەش دوو چەکی پرایمەر بۆپنت هەیە بەکاری هێنیت لەگەڵ سایت ئارمێک مەپەسم دەماچەیە. و لەسەرەوە ئەی بینن من فایر پاوەرمان هەیە کە 276 هەزارە لەگەڵ فایر ئارمس، کۆکو ئەی بینن 6521 تافنسمان هەیە. ئەوە هێڵتەکەیەتی لەگەڵ ستامنە کە 447 هەزارە، و لەگەڵ سکیل پاوە. سکیل پاوە بۆچی بەکەڵگێت؟ بۆ گرینێد، و وەک بۆ ئەو تۆرێتی کە ئێستا نیشانمان، و بۆ ئەم شتانەیە. ئەوە جیاوازێکی تری ئەم یاریە ئەمەیە. بۆ نمونە ئەم سیلاحە کە ئەی بین دە هاوز، لای من ئەم شێوەیە ئەی بین لێر دیگەمجیەکەی دامجەکەی 7.3K-ە، RPM-ەکەی 850-ە. اینجا کەی تەخوارەوە لێرە چەند تاڵەنتێکی هەیە، ڕسپانسڤ کارت کاونتە. ئەوە سیلاحێک بۆ نمونە، وەکو ئەی بین سکۆرەکەشی 260-ە. لێرە ئەم سنایپەرمان هەیە، فێرست وەیڤ M1A، وەکو ئەی بینن چەند تاڵەنتێکی لەسەرە، ڤیشس، بروتڵ، باڵانسد. ئێستا ئەم چەکەی لای منە بەم شێوەیە، بەڵام ئەگەر چەکێکە لای کەسێکی تر بێ لەوانەیە، بە شێوازێکی تر بێ لەوانەیە، تاڵەنتێکی و بەهرەیەکی تری لەسەر بێت لەوانەیە، هێت شاتەکەی بەرزتر بێت، یان نزمتر بێت، یان دامجەکەی کەمتر بێت، کەواتە لەم یاریە هیچ چەکێک وەکو یەک نییە لای کەسەکان. یعنی هیچ ئەوە نابێتە قیاس. بڵی من فێرست وەیڤی M1A-م پێیە، وەکو ئەوەی تۆ بزە بدووکەوەی تۆ نەخێر، زۆر جیاوازی هەیە. بۆ نمونە یەتە ئەم سێتانە، و سێتە لێرە دایانەیت بۆ ئارم، ئەوە بەس تەنها بۆ سینگە، بۆ ئارمەرە، بۆ درحە.
بۆن منە سترایکەمان هەیە، ئەوە سترایکە وەکو ئەیبین لەم بەشەی دەستە ڕاست لە بەشی خوارەوە، ئەڵێ ئەگەر دوو سترایکەری هەبێت ستەبیڵەتی لە سەدا 20 بەرزە بێتەوە، بۆن من ئەگەر سێ دانەوە هەبێ سەدا دە زیاتر لە دامەجێت بەرامبەر دوژمنەکە دەبێت، ئەمە سێتانە هەمووی تایبەتمەندی خۆی هەیە، یعنی سێتی سترایکەر، سێتی بانشی، سێتی فایر کرست، هەر یەکە و تایبەتمەندی خۆی هەیە. اینجا بۆ نمونە، من ئێستا بۆ نمونە لێرە سترایکەرم داناوە، سترایکەرەکەی من بەو شێوەیە، ئارمۆڕەکەی 1880 بۆ نمونە، هەنێ ئەبیڵەتی لەسرە، هەنێ تایبەتمەندی لەسرە، وەکو نووسراوە 5.50 enemy armor damage یان 16620 health. ئەوەی من ئاوایە، بەڵام ئەگەر هەمان سترایکەر بە هەمان سکۆری 275 لای کەسێکی تر بێت، لەوانەیە بە تەواوەتی ئەو جیاوازتر بێت لەگەڵەوەی من، واتە کەس وەکو هی کەس نییە، یعنی هەر کەسە و هی خۆی جیاوازە، ینی ئەو شتانێک کە هەڵیگریتەوە لە ناو یاریەکەوە دەست ئەکەوێت زۆر جیاوازە، ینی بۆنم منە ئێستا هیچ کەسێ وەکو هیچ کەسێک نییە، ینی تافنسی هیچ کەسێ وەکو هیچ کەسێک نییە بالضبط، ینی ئەو تافنس و سکیل پاوە و فایر پاور و ئانە ئەکەوێتەوە سەر ئەو شتانی کە دایانەی لێرە ئەم سێتانە. بۆ نمونە هەر سێتە و ئیشی خۆشی هەیە. اینجا دوای ئەوە لێرە بەشێکی ترمان هەیە کە ئێکس داگری ئەتوانی ئەو چەکەم مۆت بکەیت، واتە هەم لولەی بۆ دابنیت، هەم گریپی بۆ دابنیت، و هەم مەغەزەنی بۆ دابنیت، و هەم سکۆی بۆ دابنیت، و هەم ڕەنگیشی بگۆڕیت. اینجا ئێستا بۆتان باسەکەم جیاوازەکەی ئێمە چییە، بۆچی ئەوێ مۆت بکرێت. بنم لە کلێرە ئەمە مۆدان ئەگۆڕین، وەکو سەیرەکەن دی پی ئەسەکە ئەگۆڕێت، ئەمە ئێستا من ئاخیرە هینەکانم بۆ داناوە کە بۆی دی پی ئەسی بگۆڕم، بۆ نا بۆوان نا بۆ چەکێ داێنم کە هیچی لەسەر دەبێت. بۆ نمونە ئەم چەکی هیڵ ئەمەیان، ئێستاەوە هیچ مۆدێکی لەسەر نیە، سەیرەکەن دی پی ئەسەکەی 342,000، ئار پی ئەمی 275، مەخزەنەکەشی 15 فیشە گەگرێت. سا چی ئەکەین لێرە ئەمە مەغزانێکی بۆ دایان لولەیەکی بۆ دایانین، ئەوە دی پی ئەسەکەی بۆ 349,000، ئەمەیان لەسەر سنایپەرەکەی ترە بۆ تەقەمان لێەکەن زانین شوە بەجارێ ئەمە کوژین جارینەوە سەر باسەکەی خۆمان. ئەمە وەکو ئێستا بینتان ئەم هینەی دامنە ئەوە خۆمی پێ هیڵ دەکەمەوە، تا خوێنمی پێ بەرزەکەمەوە. ئەمانیش لە کاتێکی خراپە هاتن ئەم تەقەیان لێ ئێمە کرد. ساینەوە سەر ئەو بەشەی کە بەجێمان هێشتە بوو، لێرە سلاحەکە ئینمان بۆ دانا بوو، لولەیمان بۆ دانا بوو، لێرە هەوڵ دەین گریپی بۆ دابنێین. ئەوە گریپەکەشما بدانا دی پی ئەسەکەی بوو بە 355. چا سەیرکەن ئێستا ئێستاوە دی پی ئەسمان بوو بە 479,000، مەگزانەکەشی بوو بە 32، ئار پی ئەمەکەشی بوو بە 290. بزانم چەند فەرقی کرد. ئەمە لەسەر چەکی ترە بۆ نامەوێت لەوانی بکەمەوە. ئێستا دی پی ئەسەکەمان بوو بە 482,000. ئەمە لێرە ئەم چەکە ڕەنگی چەکانمان هێتوانین ڕەنگی کەین، چەکەکە بە کەیفی خۆمان ئەمە دەستەکەوێت لە ناو یاریەکەیە. وەکو ئێستا ئەیبینین دی پی ئەسمان 482,000. ئەگەر چەکەکە ستری بکەین، واتە شتەکانی لێ بکەینەوە، دێتەوە سەر 340,000، واتە ئێمە 140,000 دی پی ئەسمان بەرز کردەوە بەس بەم مۆدانە کە ئەوەی ئێستا بینیتان. اینجا ئەم مۆدانەش دەستەکەوێت لە ناو یاریەکەیە، واتە هەڵ یەگریتەوە یان شتی باشترە دەستەکەوێت بۆ هەم بۆ مەزڵ بۆ لولەی تفەنگەکە، و هەم بۆ گریپ دەسک، و هەم مەغزەنی یاریەکە، و هەم سکۆبی واتە دووربینەکەی.
اتوانی لێرە ئەمانە مۆت کەیت ئەم چەکە بە هەموو چەکەکان اتوانی مۆت کەیت هەتا وەکو دەماچەکەش اتوانی مۆت کەیت بەڵا بەڕێزان ئەمەش لێرە ئەمانەش هەمووی دەستکاری ەکرێت ئەتوانی لە ستیشنەکەیە ئێستا ئەچینەوە ئێرە لە بەیسەکەیە لەوێ بەشی تایبەتی لەوێ ئەتوانی دەستکاری ئەو سێتانەی کە هەتە هەمووی دەستکاری بکەیت و بە دڵی خۆ و ڕێکیان خەیت و بەرزیان کەیتەوە سکۆرەکەی بۆی باشتر ببێت بەڕای من ئەم یاریە بۆیە لە ناو کووردە باوی نییە واتە تۆزە یاریەکی ئاڵۆزە بۆ مەسلەی ڕێکخستنی سێت و گێڕ و ئەوشانەی یاریەکە بۆ نمونە ئێستا کرافتین ستیشن ئەوە لێرە بلوپرینت دەبێت واتە ئەتوانی ئەمانە لێرە بلوپرینتەکان ئەکڕی لێرە سەکە خۆ دروسیەکەی ئەگەر نەتەوێت هەڵیگریتەوە ساچین بۆ بەشەی تر کە لەوێ گێڕەکە و دەستکاریەکەیت مۆدی زۆرە ئەمە مۆدی PvP زۆرە وا تا پلێر بەرامبەر پلێر وەکو ئەمە فرۆشیاری شتە شتی لێکڕی وەکوی بین ئەم چەکانەی هەیە ئەم چەکانە هەریەکە و تایبەتمەندی خۆی هەیە لە دەستە ڕاستکەی بینن ئەمانە هەریەکە و ئیشو خۆی ئەکات هیچ چەکێ وەکو هیچ یەک نییە و هیچ کەسێ وەکوی کەسێ نییە بۆنم ئەگەر من ڕەفیقێکم من بیکرم و ئەویش بیکڕێت چەکەمە وەکو یەکە بێت واتە هیچ جیاوازێکی نیە بەڵام ئەم چەکە کە من ئێستا بیکرم و ئەو لە مشنێک هەڵی بگرێتەوە بۆی دەبچێت جیاوازیان زۆریانە وەکو یەکنین لە ڕووی بەهرەمەندی چەکەکە و لە ڕووی جیاوازەکانەوە لەم بەشەیە ئەتوانین لێرە دەستکاری چەکانمان بکەین وەکو دەستکاریکردنی بەهرەکانی واتە تاڵەنتەکانی لەم بەشەش ئەتوانین دەستکاری فایر ئارم سکیل پاوە ئەم بەشانە بکەین وەکو ئەیبینن ئەمە ئەم بەشانەمان هەیە ئێستا بۆ من ئەمەیان دەستکاری یەکەم ئەڵێ سێزدە لە سا سێزدە ئەتوانی ئەکسپیەکە و کە پلێر شتێکە کوژی دیان لە ناو یاریەکە پلێر بێت یاخود NPC بێت سا سێزدە زیاتر ئەکسپی وەرەگریت بەڵام ئێمە ئەکسپیمان نایە پێویستیمان پێی نییە ئەمە هەڵدەین بیگۆڕین بۆ شتێکی ترکە بە کەڵکی ئێمە بێ بلایند دیف ڕێزیستنت لەگەڵ برن ڕێزیستنت ئەوە گەربیکەی بتێ بە گرینەیدی هین لێوبات بە گرینەیدی ئاگرین کە بیێ بسووتێنێ سەیا شانزە تۆ زیاتر پارێزراوە بیت ئێمەەوە هەڵبژێنین ئەوە بە کەڵکی ئێمە دێت بۆی ئەتوانی لێرە هەموو گێڕەکان دەستکاری بکەی هی ئەم میارە و لێرە بەشێکی ئۆپتەمایزیشن ستیشنمان هەیە لێرەش ئەتوانی هەموو هینیان بەرزکەیتەوە ئی ئەم چەکانە بۆ نمونە لێرە ئەتوانی سکۆریەکەیان بەرزکەیتەوە بۆ لە هەمووشی گرنگتر لەم یاریە پێویستە لەگەڵ فرێندا یاری بکەیت واتە گروپی چوار کەسی ئەتوانی یاری بکەیت و ئەتوانی زۆر بەباشی خۆ ڕێک بخەیت لەگەڵ یانە بۆ نمونە لەو چوار کەسایەکی جوان ئەتوانێت بێت بەس بە ئەوەی دامەج بدات لە ئێنمیەکان واتە دوژبنەکان یەکێ بەس هیلەر بێت واتە نێڵ لە خوێنتان بێتە خوارەوە ئەمە بەش ئەمەش بە چی ئەکرێ وەکو بۆ باسم کرد لەم سێتانە ئەکرێت بۆن هەر سێتە و ئیشی خۆی هەیە یەکێ دامەجەکات یەکێ هیلینگەکات یەکێ تەکتێشن ئەتوانێت بێ بە تەکتێشن زیاتر دامەجی ڕۆمانە و ئەمەی هەبێت ئەمەی کێ ئێستا ئەیبین ئەمە تۆرێتی پێڵێن هەمەتوانێت ئاگر باوێت هەمەتوانێت تەخەبکات و هەمەتوانێت کارەبا بدات لە دوژنەکان بۆ مەسافەیەکی تەواوکو و ئێراکات تەقریبن ئەین بۆ چوار دەوری خۆی تۆ دوژمنێ هەبێ بێتە لای ئەمە ئەیگرێت و لێرە چەند بەشێکی تریشمان هەیە ئەم ستیکی بۆمبەیە کە لەگەڵ ئەم سیکەرماینە ئەمە خۆی دوایەکەوێت ڕوومانەیە لەگەڵ هەنێ شتی تر وەکو سمارت کەڤەر و بلیستیک شەلد ئەمانە هەمووی شتی گرنگ و پێویستەوە لەگەڵ ئەمەشیانە کە سەپۆرستیشنە ئەمەش بە هەمان شێوەی تۆرێتەکە لە حەرزدایەنێت و
خوێنە بەرزەکاتەوە ناڵە خوێنە لێ بڕوات. ئەمە تۆزێ شێوازی یاریەکە ئاڵۆسترەکات بۆ ئەم بەشانەی کە باسم کرد لە ناو یاریەکەیە. و ئەم بەشەی وەکو ئێسا ئەەکەی بین ئەمە پێڵن دارک زۆن ئەمەی کە ئێسا ئەم بەشەی کە ئاوە سوور بووە پلێر بەرامبەر پلێر ئەتوانێت یاری بکات و مۆدی PVP ئێرە ئەم بەشە لە ئەتوانی لووت هەڵبگریتەوە و ئەکسراکتی بکەیت. دوایی لەم بەشەی ئێرە ئێسا پێتانەڵم لەوێ ئەو شتێک کە لووت کردووە و ئەکسراکتی کردووە لێرە هەڵیەگریتەوە لەناو ئەم بەشەی یاریە لەم ماپەیە چەند بەشێکی شوێنی ئەکسراکتی لێە کە شتەکان ئەنێپیا ئەنێری کۆپتەر یەت هەڵیەگرێت و ئەینێرێتەوە. یەتە ئەم بەشەی ئێرە ئەم ستاشە ئەوەی کە لێ ئەکسراکتی کرد بێناردوێت بۆ نەوە ستاشەکەی منە ئەم شانیتیایە مە هەمووی هی خۆمە کە دامناوە لەم ستاشەیە جی 150 ئایتێمە بێتەوە بەڵە بەڕزان و من هەستەکەم کە لەناو کووردە ئەم یاریە بۆچی کەمە لەبەر ئەوەیە کە تۆزێ شێوازی یاریەکەی ئاڵۆزە شێوازی دانانەکانی ئەم سێتانە زۆر تۆزە ئاڵۆزە بۆ منە ئەم ئەبدەیتیان سێتێک بەخەوەتە لەوانە لە ئەبدەیتی داهاتوو سێتێکی تر بەخەوت بێت بۆیە دیار نییە. ئیتر هەوڵدەم لەمە دو هەر جارجار ڤیدیۆی دیڤیژن دابنێم بۆی زیاتر ئاشنابم پێوەی هیوادارم بەڵتاوم بێت و کاتێک خۆش بە هەموو لایەک و خواتان لەگەڵ بێت.